لە درێژەی هەوڵ و چالیەکانی هێزەکانی بەڕێوەبەرایەتی ئاسایشی گەرمیان لە سنوورەکە لە پێناوی بنەبەرکردنی دیاریدەی دزیکردن و دەستگیرکردنی ئەو کەسانەی کەوا تاوان ئەنجام دەدەن و ڕووبەڕووکردنیان بە دادگا دیارە لەو چوارچێوەیەدا هێزەکانی بەڕێوەبەرایەتی ئاسایشی گەرمیان بە هاوکاری هێزەکانی یاریدەی ئاسایشی ڕزگاری توانیوانە چەند تۆمەتبارێک دەستگیر بکەن. لە نەتیجەی ئەم تۆمەتبارانەدا ئەوە بووە کەوا شەوی کاتژمێر هەشتی شەوی دەی پێنج چەند تۆمەتبارێک بە مەبەستی دزیکردن لە ماڵێکی ناحیەی ڕزگاریدا دزی ئەنجام دەدەن. لەو کاتەدا ساحب ماڵەکە ئەگەڕێتەوە تۆمەتبارەکان هەڵدێن و تەقە لە یەکێک لە ساحب ماڵەکان دەکەن. بەداخەوە ساحب ماڵەکە شەهید دەبێ پاش بەدواداچوون و کۆکردنەوەی زانیاری لەلایەن هێزەکانی بەڕێوەبەرایەتی ئاسایشی گەرمیان و بنکەی ئاسایشی ڕزگاریەوە توانراوە لە شەوی 16 لەسەر 17 واتە ئەم شەوی ڕابردوودا دوو تۆمەتبار بەو تۆمەتە دەستگیر بکرێت. خۆشبەختانە و دوو تۆمەتبارە دانیان بە تاوانەکانیان ناوە لەسەر بڕیاری بەڕێزدادوەری لێکۆڵینەوە بە پێی مادەی 406 ڕاگیران و لێکۆڵینەوەش دەگەڵیانە بەردەوام.